بنای خوای بخشنو مهربان لخدمت علی پیشکش کنی بابتی چوارم لزنجیره بابتکانی فلسفه عبادت اما در رابردوا چی مان کرد؟ در رابردوا لسه بابتی پیشو آباسی او مان کرد پیش سه بابتکا پیش او پیشه که من باز کرد که ام بابتا ریشکی لای من لای منی بنده با نوادکانی صدی رابردوا گرد او کاتی که استاتیکای پرستن منوسی جوانی کانی پرستم جوانی نویش، جوانی روژو، جوانی حج جوانی سروت آینی کانی دیکی و دعا و نزا کردن و اوش لگل هنه بابتی تلا دعایی بو با جوانی ناسی کتبی جوانی ناسی پرستم پیشکی که آوهی من باز کرد که ام بابتا ریشه با نوادکان نگرد و پاشان بازی او من کرد که بابتی یکا مکا لچنالکان دان داو بازی او من کرد که پرستن با روزگاربونی ایمه چون که ایمه ناخی خو مانا لقولایی مانا لسترکچر و بناغه مانا جارگ لدیلیتی و گیرو دوون بونی هی پیویست من بشته که ایمه روزگار که ایمه لناو سنوقه کهین که لناو سنوقه در من که اما بشی یکمی فلسفه عبادت و پاشن لبشی دواترا باسی او من که عبادت نابه امراز به بلکو ابه احمان جبت و آبی او که آمان جمع مالی لگلا بکرد. اگر بکرد تا آمان از این لقی عبادت بونی خوی کرد. بابتی دو هم بود. لبابتی سومیش آبادی آمان کرد که عبادت لناو به معنای تایبته که لناو دینی اسلام باه لانه دیو دبدس خصنی معنویت. معنویتیش که باس مان کرد لناو دینی اسلام سر رهندیه سر گوشه که سر گوشهیه و دعایم سر گوشهش ابتدا باز نیه که لبابتی پیشوا باس مان کرد او سر گوشه ش بریتیم نه سه گوشی پیوندیم رف با خواه پیوندیم رف با خویه و پیوندیم رف با مخلوقاتی تراو به تعبت مرف کنار. اطمان امسیانیه لقرآن و لاساس قرآنیه زور رنگیه و تو زور بونیه. لکرتن آیات کان و حتی سوره کان حتی قمر آیات بیکوان اگر مرف با وردی سری قرآن که بینه امسی پیوندیم مرف با جور لجور کان و استرکتر لناو قرآن آبونیه. آیاتی که اما رنگ همو هينيك قوية ما اللي بيكا إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر بتشوكتين آيات يعني بتشوكتين تعبير لم آياتا هرسي بيوندية كيتيا باسكراوة إن الصلاة نويش بيوندية لغل خواه تنهى عن الفحشاء فحشاء بريتيا لرزيلتي خرابة لناو إنسانا يعني لنا خودي خوي عمرو فاكي خرابة نويش نهي كالو فحشائي كالناخي مروفا بونيه والمنكر خرافة كدن لغل اواني ترا اتر هل ليرو بيقرا هتا همو آياتا كاني تريش كجاري بيشو اما جمال بيدا اما نا كروكي معنويتي اسلامين كاكاتا وكالا كروكا هاردكي عبادت لدینی اسلام اوت من با امش چوار شده لناو قرآن زور جختی لکراوتا لناو دینی اسلام جختی لکراوتا با هنان دی ام معنویتی که ام سه گوشهی هی که الان ام سه گوشه یعنی من نیوان یه جیان لیک بلکو لناو یکان یعنی او آیتانی که باسی صفاتی مؤمنین قابل منا آیتکانی سرطای صورتی المؤمنون آیتکانی بسودو تا سیونوی صورتی اسراع و زوری لو آیتکانی کتایی صورتی محمد همو آوانه و آوشونانی که لنا قرآن ام بابتان بونی هی پیمان الله که آمانج لعبادت هنندی ام کاکله ام ناورکه ام کوره که او سه گوشه که ام سه گوشه هی بلا لقولایی ام نو بیک یعنی اونی جامل لیکتر هنندی هر کامیکیان داخوازی اویتریان و هنندی اویتریان داخوازی امیتریان و دنیای لیکتر جانین اما حکیمتانی دین ناسکان یعنی دین ناسکان میجو منوفاتی در که ام بابتی هم کردو ها بای ابینی هنه که هم اوتوان آین بریتی لچاکن کردن نگل آهانی تابون منه کانتی فلسف وای اوتوان و یمنعون الماعون و یؤتون الزکاة یعنی متیدانی منوفکانی تر هنه کتر اوتوان نخیر عبادت بریتی لپیوندی کردن نگل خواه هنه کتر فرمویان بریتی لوی که منوف ناخی خوی پاکات و خوی بناسه گواتا مجول لجورکان هر کامی کان بگری لغاسیاب کی بیکی تسنتر او کی ترشی انتیاه من عرف نفسه فقد عرف ربه هر کس خوی بناسه و بدنیایی و خوی خوشی ناسی و ابینی پیوندی کلم بابتا هیو و اتوانی بلین
قرآن زور بە باشی ئەم پێکەوبوونی ئەو سێشتەی ئەو سێلایەنەی لە ناومرۆڤ پیشاندا و وە چوارش ئامراز لەغدا و قورئانا بوونیان هەیە کە گێنەری ئەم بابەتەن ئێمە ئەگەێنن بەو بازنەی بەو بازنەی کە لە ئەساسا ئەو سێ گۆشەی لەخۆ گرتووە ئەو چوارشتەش کە لە قورئانا باس کراون کە یارمەتی دەری ئەمن بێگومان ئێمە باسی ئەوشمان کە تەمان سوودمان لە خەڵکی تریش لەم بابەتا بینیوە و لە مرۆڤ مەعنەویەت گەلاکانیش بینیوە و لە مفەسیرەکانی قورئانیش بینیوە کە ئەو تەعبیرەی کە لە قورئانا ئەم مانایە بە ئێمە ئەگەێنێ بریتیە لە تەعبیری تەزکیە پێگەیشتن میوەی کاڵ چۆن پێکا گۆڕانکاری وەسرا دێ چەمکی تەزکیە من زەکاها چەمکێکی کلیلیە لە ناو قورئانی پیرۆزە و ئەرکی پێغەمبەری خوا هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم تزكية عنك أم تزكية بريتي لهم معنويتك كروكي قرآن وأمام ديوي كتري هي بجوري كتري بشان راوتوك وبتعبير قرآنيك بتعبيري تقوى باسكرا وهدى للمتقين هني باسي تقوى ما انكرت قيشتنا أويك تقوى بريتي لا شەرم کردن شەرم کردنیش یانی تۆ ئاگاییت هەیە بە ئاگاییەکانی خۆت کە جاری پێشوو باسی ئەم بابەتەمان کرد ئێستا ئەمەوێ هەنگاوێکی تر لەگەڵ ئەم بابەتە بچینە پێشەوە کە بابەتێکی ئێجگار گرنگە بابەتێکی زۆر گرنگە کە ئاماژەیەکم پێدا و جاری پێشووش ئاماژەیەکم پێدا کە عیبادەت بریتیە لە خۆناسی پێش ئەوەی کە باسی ئەم خۆناسیە بکەم جاری پێشوو وتمان چوار شتی داناوە لە قورئانا کە ئەو مەعنای تەزکیە و مەعنەیەتە بێنێتە دیکە یەکێکیان بریتیە لە وردبوونەوە لە ئایەتەکانی ئافاق و ئەنفوس تەدەبڕکردن لە بوون منی بچووک و گەورەی بوون نزاکانی منی بچووک و وەڵامەکانی تۆی مەزن ئەو گەردوونە بەو فراوانیە کە من هەر هیچ نیم لە بەرامبەریە ئەمە پانتایەکی گەورەی لە معنەویەتی قورئانی بۆ خۆی بردووە ئیتر هەر لە سەرکردنی بەهار و پاییزەوە کە ئێمە وتیان لەناو پاییزە ئێستا و وەرینی هەزارها ملیۆنەها گەڵا کە دێنە خوارەوە ڕەنگی زەردی پاییزە هەتا زیندوبوونەوەی بەهار و هەتا ئەم بوونە کە ئێمە لە ڕوانین بۆ ئەسێرەکانە لە ئەسێرەکانە وەک ئەوەی ئیبراهیمی خەلیل هەر لە مناڵیەوە ئی کرد یانی خۆی بچووکی خۆی لە بەرامبەر گەورەی ئەم گردوونە ئەبینیەوە ئێمە ئەمڕۆ لە ڕێی تەکنۆلۆژیاوە زۆرتر گەورەی بوون و بچووکی خۆمانمان بۆ دەرکەوتەوە ئەمە یەکەم هەنگاوە هەنگاوی دوامیان بریتێر لەوەی کە لە نوێشکردن نەڕاستیە نوێشکە کۆڵەکەی دینە ئەمە معناکەیەتی کە تۆ لەویا تەسکیەکەی سەفەرکردن بەناو نوێژە من وتم هەمیشە مامەسا عومەر ڕێشایی ڕەحمەتی خوای لێوێ ئەیفەرموو سەفەرکەن بەناو قورئانە مامەسا ناسری سبحانی ئەیفەرموو سەفەرکەن بەناو نوێژە ئەسڵ خۆی بۆ خۆی نوێژ سەفەرێکە ئەمەیە معناکەی کە تۆ وەکەڵێ چرکەساتی معنەوی لەناو نوێژە درکردنی ئەو قوڵایی ئەو سەفەرە درکەکەی کەواتە شتی دووەمە ئامرازی دوامان بۆ گەیشتن بە معنەویەت دوای تەدەبور لە ئاسمانەکان و زەوی بریتێ لە نوێشکردن سێمشت بریتێ لە سەفەرکردن لە قورئانە خودی قورئان خوێندنەوە ورتل القرآن ترتيلا تدبر كدن لنا القرآن كجاري بيشو هنك لسر او بابتا روشتي نول راسي من بوخم چيجي كي زر من بابتا بردو ابم يعني اوي كا تبقى سفر كدن لنا القرآن وش معناي كي هي ام بابتا بلايا واشنا هي وهل كسي رفقايتي لغا القرآن كردوه ام مسألة زو زر باشتيغا كوش كل راسي سفر كدن لغا القرآن لنا القرآن هاوريتي قرآن يكم كس او درسي فيري ام بند خجاوتي خواكر برتيبو للسيد قطب لباسيا السيد اي فنمو هر كام لسورة كاني قرآن كسايتي كي سربخون كأما ابيها او ريتي امكين هاو اري هاو ريتي ما بس ما جغل صل هاو ريتي بكما يعني آيات كاني قرآن وسورة كاني قرآن تنها معرفة بأما نابخشن تەنها زانیاری نانە زینی ئێمەکە ئەو بەشێکی کەمی قورئانە بەڵکو دۆستایەتی و ڕەفیقی بە ئێمە بەخشن بەڵکو ئەزمون بە ئێمە ئەبەخشن بەڵکو مامەڵی وجودی بە ئێمە ئەبەخشن ئایەتانێک هەیە لەناو قورئانە کە لە ڕاستیە دڵی ئێمە قەلبەکە قەلب یانی وەری ئەگێڕێتەوە ئەم بابەتە وەک ئەرزم کردن بابەتێکی گرنگە کە بەشێکی گەورەی معنەویەتی بۆیە هەمیشە هاوڕێیەتی قورئان و خوێندنەوەی قورئان و مامەڵە لەگەڵ قورئانە
بەشێکی گەورەی معنوویەتی ئیسلامیە ئەو کەس لە ناو ئیسلاما معنەویێت هەوڵی معنەوی بوون با ئەبێت دۆستایەتی لەگەڵ قورئانە هەبێ هامرازی چوارەمی ئەمریتی لە ذکرکردن یادی خوا بە گوتەی یەکێ لە عارفەکان یادی ناوی خوا نا ناوەکە بەسەر زمان تابێ بەڵکو یادی خوا خۆی کەی خۆی مشتاقی بینینی بی خۆی ئەحساس بە دۆستایەتی بکەی نەڵاه وەلی لەزینا ئامەنو خوا دۆستی ئیماندارانە ئەما ئەو باب ئەو چوار بابەتەن کە خەڵکی کۆیان کردبووە منیش لەوانەوە وەرم گرت و ئەمانە ئامرازی معنەوی ئەو معنەویەتەن کە ئامانجی عیبادەتە و جاری پێشوو بە تەفسیر لەسەری ڕۆشتم وەک ئەرزم کردن ئەمانە و پەیوەندیان بە خۆناسیەوە کە وتم لە ڕاسیە یەکێ لە قوڵایەکانی عیبادەت یا بڵێن بە جۆرێکی تر لە ڕوانین بۆ عیبادەت بریتیە لە خۆناسی ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگە ئەڵبەتە ئەمە کەشفی ئێمە نییە لە قورئانە ئەوە نییە ئێمە لە قورئانە دۆزی بێتمانەوە بەڵکو پێش ئێمە پیاوچاکان بەڵکو عارفەکان سۆفیە گەورەکان و ئەولیا و پیاوچاکانی ئەم ئومەتە پێش ئێمە درکی ئەم بابەتیان کردووە حەتا هەنێکیان وما خەلەقت الجن والئنس ئیلا لیەعبودون وامانە لێک داوەتەوە ئیلا لیەعریفون بۆ ئەوەی من بناسن جا لە شوێنی کەشت ئەم قسەیان تر کردوتەوە هەر کەسێکیش خۆی ناسیبێ خوای خۆی ناسیوە ئەلێدا پەیوەندیەکی ئەگەن نەڵێن یەکشتن پەیوەندیەکی ود لە نێوان خۆناسی و عیبادەتە دروسە بێت خۆی لە ڕاسیە خۆی لە ڕاسیە بنەمای عیبادەت ناسینە حتا ئەوانش کە باوەڕیان وابووە پەیوەندی ئێمە لەگەڵ خوا جەلە جەلالوه کە ئەبێ بەرمەبنای خۆشەویستی بێ بەرمەبنای عشق بێ کە خوا مەعشووقی ئێمە بێ و پێیان وتۆ مەعشووقی ڕاسەقینە تەنانەت ئەوانیش باوەڕیان وایە ئەساسی عشق بریتیە لە مەعریفە بریتیە لە ناسین بۆ چکە تۆ ئەگەر مەعشووقەکەی خۆت نەناسی چۆن عاشقی ئەوی هەمیشە هەر عشقێک پێشگریمانەکەی ناسینی مەعشووقە بۆیە ئەبینی عیبادەت پەیوەندیەکی ڕاستەوانەی ڕاستەوخۆی لەگەڵ ناسینە هەیە لەگەڵ خواناسیە هەیە خواناسیش پەیوەندی بە خۆناسیەوە هەیە ئەم مەسەلەیە کە لە ڕاسیە نەک ئەوە وەکەڵێ ئێمەی تووشی حەیران بوون و مەدهۆش بوون کردووە بەڵکو ئەو حیرەتەیە هەلا لە مەلائیکەوە دەستی پێکردووە لە مەلائیکەوە دەستی پێکردووە دوایی هاتووە بۆ پێغەمبەران و لە پێغەمبەرانیشەوە بۆ ئەولیا و ساڵحین و پیاوچاکانی هەموو دینەکان و بەتایبەتی دینی خۆمان ئیسلام کە یعنی ئەو کاتێک کە فریشتەکان پرسیاریان لەخوا کرد قال و ئەتەجعل فیها من یفسد فیها و یسفك الدماء ئایا تۆ کەسێک لەسەر زەوی لەسەر زەویدا ئانەیت و بە تەعبیری مفەسسرەکانی کەیتە خەلیفەی خۆت لەسەر زەویە کە خوێن ئەڕێژێ فەساد بڵاوە کاتەوە قال خۆی گەورە فەرمی ئینی ئەعلەم ما لا تەعلەمون من شتێ ئەزانم یانی شتێ لەم مرۆڤا هەیە کە ئێوە نایزانن حیرەتەکە ئەلێرەوە دەستی پێکردووە لە ڕاسیە لە فریشتەکان پێش ئێمە ئەکە ئەوان زۆرتر خواناستر بوون پێش ئێمە سەریان لەم مەخلوقە سوڕما بوو کە ئەم مەخلوقە چییە وای کردووە لەبری ئەوان ئەو جێگرەوەی خوابێ لەسەر زەویە کە ئەمە بابەتێکی زۆر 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 گرنگە ئیدی ئەم مەسەلەیە وەکە عەرزم کردن لە فریشتەکانەوە دەست پێکا هەتا پێغەمبەران و لە پێغەمبەرانەوە بۆ پیاوچاکان و لە پیاوچاکانەوە هەتا فەیلسوفەکان و لە فەیلسوفەکانەوە بۆ ئەم سەردەمی کە من و تۆکیا ئەژی لە ڕاستیە من ئەمەی ئەم بابەتە جارێکی تر کە بۆ مرۆژایەوە ئەم بۆ مرۆژایەوە لە فەیلسوفەکانی عەدالەتی سەدەی بیستەوە ئەم بابەتە پەیوەندی نهەوڵی ئەوەمدا یانی پەنجەرەیەکی کەیان لێ کردمەوە کە پەیوەندی نێوان مەعریفە خۆناسی لەگەڵ خواناسیا بدۆزمەوە لەگەڵ عیبادەتا بدۆزمەوە یانی ئەوان کەشفیان کرد ئەوان دەرگایەوە بێژگەل لەوەی کە پێشتر لەناو دیناو کرابوو لەلایەن فەیلسوفەکانی عەدالەتیش ئەم بابەتەم بینیەوە جا ئەمەوێ ئەوەی ئەمڕۆ ئەمەوێ لە خزمەتانە عەرزی کەم بەداخەوە ناتوانم بەو گەرم و گوڕیی کە ئەکرێ لە مەجلیسێکا بەڕووبەڕووبوونەوە بە ڕوانینی چاوەکان بۆ یەکتر بە سکوتی ناو مەجلیس ئەم بابەتە بگەێنم ناچارم لە ڕێی تەکنۆلۆجیاوە بگەێنم ڕەنگە نتوانم بەو گەرم و گوڕیە بگەێنمە خزم بەرزستان لەبەرەوە دیوێکی معرفي هي ديوكي معرفي ابي بابتك طبعا معرفه بعباده جوازه لخدي عباده
عبادت کردن گرم و گوریت یا داگیرسانیت یا بلان من ناچارم او دیو معریفی لخزمت برستانا و گوتم لخزمتانا باس بکم و حول بام بخزمت برستانی بگهنم که راسیا عبادت یعنی معرفت الله و معرفت الله یعنی معرفت النفس انسان خوی بناسن ام بابتا بابتا که وقت ارزم کنن زور گرنگا اگر من لای فلسفکانی سردمی نوی ناسی و ما بینی و ما توا بطابتی فلسفکانی عدالت او پیش اوان لای فلسف عرفکان لراسیا عرفانی نظری او فلسفان او عرفانی لرای اقلا و لرای معرف ناسی و عبادتیان کردوا اما همومانی من عربی ناسیم ابن عربي بدأ مزيني عرفاني نظري فلسفة عرفان ده عدلت لراسيا ابن عربي قورترين تيورسيني شارستانتي إسلامية كهولي داوة معرفة بكاتة أساسي عرفان يعني أجر مولانا جلال الدين رومي بوا أنا سريت مولانا جلال الدين بوا أنا سريت كحب وعشق كلوتا أساسي عبادة كردنو ما والكدن الخوي خويا أو ابن عربي قولتين كسايتين او ميجوي اما يكا معرف لري معرفة لري معرفة الله وحولي او اداوك عرفاني خوي تيوريا عرفاني خوي بنابنه بلكو سلوك ورفتاري كرده خوي بنابنه وكردواي او هزاران هزار كسواني تيوريا كاني او كردوا يعني لسلتا او او اقرتا انبابتا اقرشي وقت عرض میکردن من باخم جاری کیتر اویک هوایی که من لگل آم بابت آن درگیر موا فلسفا قانی عدالتی صدای بیز بو یعنی هم جون راوز و مایکل ساندلو که عرف معنویت گرای کانی صدای میوه متعبتی آوانی که مجالی عدالت آن نوسیریانم آوانه وان لکل جاری کیتر آم بابت برای منو زینو بیتوع اما جا لخدمت آن آم و لگل مورن زنم اتوانم اویک ما بس ما با خدمت برستانی بگیرم پیوندی ام بابت با فلسفه عبادت او سکن برزان به ما جای پیشو باسی او من کرد که عبادت نه به امراز به بلکو به امانج بید نه به امراز به بلکو به امانج بید هر او کاتی که عبادت و که امراز معمولی لگل آکره ایتر ایدی لعبادت بو نکرد نکره و بلکو خوی اخواتو هاو دجی لجیانی مروه درسته که لباتی اوی روگه پیدری جیانی مروه به لباتی اوی شواز یک لجیان به که جیانی عابدانه لخواتر سانه شواز یک لجیان هر کسی که لخواتر سانه شواز یک لجیانی مروه درسته به جواز لخواتر کتر هاو دجی تیا درسته بهت او مروه توشی لدبونی کسایتی او بکاته که عبادت وک آمانج معامله نکه وکو آمراز معامله نگاه که هر آمیه که یکی ل بابا تکانی دکتر عبدالکریم سروش بودن او نشانه آره چی آره عبادت آره ابرازی بندگی به نک ابزاری زندگی آره عبادت ابراز و پیشاندانی بندایتی به مخوا نک ابرازی جیان نک وسیله و جیانی خود بکاری بینی اما بابتا طبعا اولا هینا علی دعا باسکا دعا کاتی که امراز یک بیتنها بو دابین کرنیش تکانی خود اوشتانی که من دعا مهی لخوا بو خوام جمع جمع که جمع جیب که بوم اتنا بیتا امراز یک بو جیانی من لکاتی که اگر من نزا بیش گلوی که دعا کردنی تیای لخوا جل جلاله پیشاندانی بندایتی به پیشاندانی بندایتی من به بخوا جل جلاله او بدلنیایی و امیان معنی راسقینی عبادت اگر او یکم یا انوارگرین راسیا هاو دجی لدعا کردن لنزا کردن همو عبادت کانا دوسه به ما چونکه همون کسی دعا که دعا که و دعای شتکانی جیانی خوی لخوا که دکر خوا دعای همو خلقه بیده تا دی ام دنیا ویرانه بید ام دنیا ام بونه ویرانه بید کواتا عبادت امراز لوانش طبعا این دعا کردن امراز ویگنی با جیان بلکو چیا ابرازی بندایتیه پیشاندانی بندایتیه علی رو باسی آمان کرد اما انجا بلا اما جی ترامانی من بول راسیه یعنی آخر عبادت یک اوشته که اما لپناوی درست کراوین اوشته که اما لپناوی درست کراوین باشا لپناو اوا درست کراوین که تنها نویش بکین
لپیناو دروست کراو که تنها من روجو بین بچین با حج دعا بکین تنان قرآنش بخوین او چوارشتش کهوتم ذکریش کین باشا امانا اگر هر اوندوه هر اوندوه اکاتا او دیوی من امراز اکم نزم نوا لکاتا که من علم امرو او بانگشی که ایکم بریتی اللوی کنابی امراز بیت بلکو بونی من بسراو من بابتاوا بابت بونی کان بابت وجودی کان او بابتانن که اگر نبن ایم نابین نکشتک من کمه بیت بلکو هل اصلا بونی راسقی نمان بون نابه یعنی ایم بون مونا اگر لگل لم بونا بیجگل لم بونا بین راوی ایم که هم جسته ایم هم دورو بری ایم باشا خوایک نبه خواهی که نبین راو نبه جهانی که غیب نبه که ایما پاو من پیو داوه و کل ایمی را گرت بی ها لایت کرسی آواسی چیه که او خواهی که رایان اگره الله لا اله الا هو الحی القیوم القیوم ای اوالی را گرتوا اگر خواهی که نبه ایما را بگره ایما بون من نبه چون که هموش تکان برو تیاچون ارون کل من علیها فان هرچی لم سرزویه هرچی بون هه هیچی نبه ایسا من با خوام میمترین شتی من بریتی لزاکرم لبیروریم دیوتا قاتی که تمن اروا ایما مانان که خریق تمن من روا در کم بابتا کن بیروری کنیش من نبه جست من نبه ام خاک ام بونه برو تیاچون چون اروا هیچ تگمایی بقانیه هیچ تگمایی بقانیه که واتا ام بونی که ایمان بانگشی پیوکین پیوندی ابی بسرا به تو بشتی که او بقایی ببه او ببیت را گرتنی ام وهمی ایمان ناو ما ناو ام سرابی محوی گوتنی ایمان ناو ما ناو من ناو ناو جستی من جستی من که بردوام لگوران کاریه من ناو ناو میشکی من ناو ناو دلی من ناو ناو چاوکانی من ناو ناو اوانه که هیچ کام آلمانه مایی بقانین مایی بقانی رجوع من گوره تیر حکمت یک بی که دین فیری ایمه کردوا که واتا ایمه ای بهوی چی او امینو پناگه یک منه پناه من پیو داوتا پناه من پیو داو خو من یاوتا پالی و ابی واش بی اگر او نوی ایمه بون یک من ناوی اما قلترین حکمتا قلترين حكمتها لناو دينا اقل او كسي ام بابتا بتجيه بموچوني من لما ناو مدلولي بابته قولي وكو عبادت تي اقا جا عبادت بيواندي بم بابتا وجودي قلوه بيواندي بقاوه هاي او يكا امي راقرتوا اقل او نبي امنين ام نابين نابين هرچ كساتك او نبي يا او برمان با او لما نبرسيتوا تروكنا صدا وازما لبين ببه هودا بين ببه او بين اتبون من نابينه ابي لو ما نقول وابو عباسي عبادة بينا والراسية كأم بابتا بابتكي إجغار قرنغا قرآن خيونا كان أزانا معنى أم بابتا لقرآن آتشان قولا يا أيها الناس أنتم الفقراء إلى الله أي خلقين إيوه هجار هجار أقل كلمة هجاري لو يبا هجاري هاتوا يعني بون تانية بابي أخوا بون تانية بون تانية والله هو الغني الحميد او دولة منكيا او سباس كراوكيا بوني راس تقينا بوني اوا ام بابتا بلا بلا عموية بيواندي اما لقل بابتي خوناسيا لخزمتانا عرسكم سركم بو اوي مالاكا سادة كما بيجين مخزون برستان سادة كما جكم بابتا قولا وقوتم همو عرفاني اسلامي همو معنويتي اسلام همو معنويتي ناو قرآنش پیوندی بم بابتا و هیا بلان با اوی ساده لخزمتانا عرضی بکم الام ایم دو خود مان هیا دو بون مان هیا تحسین دو خودی هیا دو خوی هیا خوی اکی ساده لگل خوی اکی قولا خو ساده که بریتیه لکسایتی تحسین او کسایتی که امانجانه گه باوی او امانجانه و ام کسایتی دروز بوا او امانجانه بینه تا دی ایوه او آمانجانی بینیت دی من امیوه لم جیانا چی بکم اما یه بابتا که خلقی متحیر کردو لراسی اما چونی من البتا باشا متحسین ایوه او کمالشتانی گه با آمانجی خوی دیانه وکو امراض سیر یا ناکا ایوه او شتانی بینیت دی اما انا معنی جیانی تحسینن باشا امشتانی که من امیوه بیان هین ما دی
ئەمەوێ بیان هێنمەدی باشە لە دووشتەوە سەرچاویان گرتووە لە پێویستیەکانی منەوە لەگەڵ مەیل و ئارەزووش اشتیاقەکانی من لە پێویستیەکانی تەحسینەوە یعنی ئەمەوێ ئەو ئامانجانی کە بۆ خۆمدایانێ مەعنا بە ژیانی تەحسین ئەبەخشن لە پێویستیەکانی تەحسینەوە سەرچاویان گرتووە یەک لە اشتیاق و مەیلەکان مەیلم هەیە بۆ بەرامبەر مەرجیە پێویستی بێ مەسەلەن هاوڕێیەتی هاوڕێیەتی دۆستایەتی من ئەمەوێ لەگەڵ کەسێکی ترا بەبێ ئەوەی هیچ پەیوەندییەکی جنسیشم لەگەڵ یاوێ وەکو هاوڕێ نەک وەکو مەعشوق باشە مامەڵی لەگەڵا بکەم دێ ئەمە ئەگەر من بمێ هاوسەرگیری لەگەڵ کەسێکا بکەم بۆ نمونە پیاوێک کوڕێک بیاوێ لەگەڵ کچێکا لەگەڵ ژنێکا هاوسەرگیری بکە دێ ئەمە پێویستیەکە وای لێەکە پێویستیە ڕەگەزینەکەیەتی سکسیەکەیەتی ڕەگەزیەکەیەتی ئەو داخوازی لە ئەو هەیە ئەو هەڵسێ بەو کارە بەڵام ئەی لەگەڵ هاوڕێیەتی ئاچی لەگەڵ هاوڕێیەتیە خۆ پێویستیەک لە نێوانە نیە بەڵام مەیلێکی قوڵ لەناو ئێمە هەیە بۆ هاوڕێیەتی یعنی ئێستا یەکێ لە گەورەترین بەشەکانی فەلسەفە لە سەدەمی نوێیە بە تایبەتی لە 2000 بەدواوە بابەتی دۆستایەتی دۆستی من بۆ خۆم لە ماڵەوە تا ئێستا چەند کتێبم هەیە لە ڕاستیە دەربارەی دۆستایەتی کە لە ڕووی فەلسەفیەوە خوێندنەوە بە دۆستایەتی کراوە ئاخر لە دۆستایەتیە پێویستی نییە بەڵام میلێکی قۆڵی ئینسانی هەیە ئەتەوێ هاوڕێت بی هەتا هەندێکیان وای بۆ چوون هەتا ئەوانەی کە باوەڕێ بە تیۆریا داروینیشێ باوەڕیان وایە دۆستایەتی مای بەقای ئێمە ئەگەرچی پێویستی فیزیکی ئێمەش دابین ناکات زۆر جار تۆ واز لە پاری خۆت لە ملکی خۆت ئێنی بۆ دۆستەکەت بەڵام پێویستێکی قوڵی مرۆڤ ئەمەوێ ئەوەتان عرسکەم کە ئەوەتان عرسکەم کە ئێمە وەک جەستە وەک ئەوەی کە لێرە هەین لەم سەرگۆی زەویە هەین ئەوەنی کە لەم خاکە دروستکراوین ئامانجەکانمان کە کەسایەتی ئێمە خولقێنن کەسایەتی ئێمە خولقێنن لە دووشتەوە سەرچاوان گرتووە یەکێکیان بریتیە لە پێویستیەکانی ئێمە حاجە پێویستی دووەمیان بریتە لە مەیلی ئێمە مەیلی ئێمە بەڵام ئەگەر بێت و کەسایەتی من بینا لەسەر حاجە و مەیلەکانی من بێ ئامانجەکانیش مە پێ ئەوە دابڕێژەم ئیدی ئازادی من لەکوێیە ئازادی من لەکوێیە خۆ دوواجار ئازادیەک مانایەکی ناوێنێ بۆچونکە ئازادی نییە لە پێویستیەکان وە ئەو کاراکەم شتێکی جستەی فیزیکی هێواای پێکردم یا حتا تەنەندا من مەیلێک هێواایی لە من کردووە خۆم هەوم نەبژاردووە کەواتە ئەم کەسایەتی من کە ئێمە کەشوفشی پێواکەین لە ڕاستیا گیرۆدەی خاکە گیرۆدەی مەیلەکانی ئێمەیە گیرۆدەی پێویستیەکانی ئێمەیە ئەگەر بەرمەبنای ئەم مەیل و پێویستیانی خۆم مامەڵەکەم بابەتەکە بابەتێکی تەکنیکی میکانیکی هۆ دەرەنجام دەدەچێت هۆیەک هەیە کە پێویستی منە ئامانجێکی بۆ دانم دەرەنجامێکی بۆ دووسەر دابیرکردی و پێویستی هەیە ئیدی دیوی ئینسانی من لەکوێیە ئیدی ئازادی من لەکوێیە ئیدی ئەو بابەتە لەکوێیە کە خوا بە فریشتەکانی فەرموو ئینی ئەعلەم ما لا تەعلەمون من شتێک ئەزانم کە تۆ نایزانی ئاخر ئەم بابەتە بابەتێکی زۆر قوڵە یعنی ئەمەوێ بەرەبەرە لە بابەتی فەلسەفە عیبادەت لە خزمەتانە نزیکمەوە لە ڕاستیە ئەمەوێ لە بابەتی فەلسەفە عیبادەت لە خزمەت بەڕێستانە نزیکمەوە بۆ ئەم بابەتە شێخ شەعراوی ئەو ئاتێکە باسی ئەوە کە ئەم بابەتانەی ناو بوون دارەکان درەختەکان بەردەکان هەمویان تەسبیحاتەکەن وەلاکن لا تەفقەونە تەسبیحەهم تۆ ئێوە لە تەسبیحاتیان تێناگەن ئێوە لە تەسبیحاتیان تێناگەن هەنێ وتوو بوویان هەنێ وتوویانە هەنێ لەم فەسیر وتوویانە ئاخر ئەوان بە زمانی حاڵ تەسبیحاتەکەن شێخی شەعراوی فەرمووی نەخێر وا نییە چونکە ئەگەر وابێ ئەوە نیە ئێوە تێگەیشتن تێکا فەرمی ئێوە لە تەسبیحاتیان تێناگەن ئەگەر ئەوە بێ ئێوە ئێڵێ بەعلەوەیان تێگەیشتون نا بابەتەکە لەەوە گەورەترە هەر ئەوە نییە ئەوان بە زمانی حاڵ تەسبیحاتکەن چونکە ئەگەر بریتی بێ لە بە زمانی حاڵ تەسبیحاتکردن و ئایا دەگەشت ئەفەرمی ئێوە لە تەسبیحاتەکەیان تێناگەن یەخۆ ئێوە تێگەیشتونەوە کەواتە ئێ ئەو تەسبیحاتە شتێکە کە ئێوە لێی تێناگەن
ليتناغن ام ازادي مروف ام اختياري قد كنا ازادي بونا ام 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 بابتا قولتنا لا اما جاكاني كمن بوخم دامنا كبيسي كاني من دابين بي كميل كاني من دابين بي كامانه تنها ديوي جستي منا ايدي ديوي اختياري من ديوي اوي كمن بتوانم شاكا وخرافه بجيرم اوي كمن اختيار ما بي وهديناه النجدين اوي كمن بتوانم خم بجدار بم لو بابتا خم بم نبيسي من يوال كلمه او بكم نك ميلي واي كلمه لمن او بكم يعني ابا ازادي خم هديناه النجدين هذو الطريقه كم هو جار دبي اما ناشت انا اما كواتك كسايتي كي لمنا لا قوت لا بيسي كانوا ميلي كاني من اما او بابتيك بابتي عشق بوا حنو عرفان يسلان كم بس عشق كامح حتى خوف أولئك لا خوف عليهم ولا هم يحزن خوفي خوال دلمان به رهبة رهبتي خوال داو دلمان به أما بابتك أعمى بيوندي بم نقول وها بيوندي بم نقول وها كم من خم بجدار من بابتا خم بجدار من بابتا بعد دونك وما خيرش تكتم أسكم بوي دواتر اللي قال يا ستيف سبيلا أم السلام رين لراسيا أجل عبادة تنها إطاعيك الركش به تنها إطاعيك الركش به أجل دعاء تنها جرايل نزاع تنها إطاعيك الركش به باشا تنها أو تنها بيوندي بميلو زينا كاني بيسكاني أما واحد يعني خامني وجود درس كل دعاء ميل ما هي بوي إطاعي كم يعني يازم هي بوي إطاعي كم بيسيم هي بوي إطاعي كم أوني كان دعاءك وخويا وش تم بيبخشة كوات الدعاء تنها دعاء شد كدل العبادتا ل ل ل لنزاع لدعاء تنها دعاء شد كدل دعاء أو شتى كمن بيسيم بيتي يعني يا دعاء شتى كمن ميلم بيها أو بيودي بمن كوا كواها بمن الركشة كواها كبيودي بني أزكانوها بيودي بمن قولة كوانية كأويان أكويت بيش أمنوا كلوه إيدي أزادي هي جاري كتر هي أما بوم يعني قولتين حكمتي كالكسر كما لنا دلال دين رمي في أول ما يقولتو أميح كأشق تاني تجينا زاني تيا أشق داوي بيسيك نية ومعنى كالكيتي عشق معناه ميلك نيه ميلك جسي عاطفي سوزاوي نا چون اگر ميلك عاطفي سوزاوي به بدس خود نبه او پیوندی با ميلك هاي کدس بدستوانیه اگر تنها دابین کردنی پیوستی کی تو به تنها او پیوستش که پیوته پیوستی عاطفی سوزاوی تو او پیوندی با جستوا هایه پیوندی با کسایتی او با خدا و هایه که خودی که رو کشه پیوندی با خدا قولا کوانیه که آزادی و اختیاری توی تیاره که آزادی و اختیاری توی تیاره لبه ابه بتوانی لسروی میلکانی خودتوا لسروی پیوستکانی خودتوا یعنی کسایتی که تبا دروز به لبه تو اختیارت هبه بتوانی هم جایی بتوانی چاکب که تو بتوانی خرافب که تنها اطاعه که رکشی جستهی ناکی اطاعه کی ساده پی نگیشتوانه جسته ای نه که کتنه همون مونن دعا که کتنه پیوسته کند مداوین به باشا با گوته عبدالکریم سروش کراکه کچو بولای و تی من خوانا پلسم و تی با و تی آخر من با حزم لکچه که خوابا برگ ناخا عبدالکریم سروش فرمی اگه کراکی تری جو کتو حزی هر لکچه با کام تانی رب خط آها بوره خسنی کچه که تنها پیوندی با جسته و هی پیوندی با میله که او پیوندی با پیوسته که او هی بابتا که لسری او هی آزادی لم بابتا بونی هی اما مسئله کواتا عبادت فلسفه عبادت تنها معنی روکشه نیه اگر او معنی روکشه شی به دجده تاو کن دجات نوی پیوستی او دو کرا من دعای کمه کسی که تن دعای پیچوانه منه دو نشتمان به یک شر یعنی نشتمانی منو نشتمانی کی تو من دعا کم خواستی نشتمانی کی خود سخا مسلمانی کی تریج ایمان داری کی تریج لون نشتمانی تر دعا کار نشتمانی کی خود سر که هاو دش دیانو ولی کالی کتره نه تنها پیوستی که هیچ تنها یک دانه ایم هر دو کمان پیوست من پیتی من دعا کم خواب منی دابین کا آویش دعا کم آوی دابین کا کارت ام باعث لوا گورتره اما سلام چون بود روز بو ما کم کوتای ام باعث ك
کە ئەیوانت پەیوەندی بە منە قوڵەکەواە. بۆیە ئەو بابەتانی کە باسی عیباتتن لە قورآانە، ئەو ئاەتانی کە باسی ئەم پەیوەندی قوڵەکەن ئینالی لا وئنا لە ڕاجعون باسی ئەو منە قوڵەیە. عشق پەیوەندی بۆ منە قوڵەوەیە. هەرگیز هەرگیز هەرگیز. هەرگیز عشق نیوێکی سەزاوی نییە وەکو ئەوەی کە کوڕێک ئاشتی کچێکە بێ بەڕووکەش کە دوایی زەواجیان کە دوایی لەهێکتە ئاجزا بن. ئەو ئەو ینی نمونی ئەو عشقا بێکە لە عشقی ئلاهی بانە لێگەدرێتەوە کە کرۆکی عیبادت بێ ڕۆحی عیبادت بێ کە ئێمە بە زیندوانە مامەڵی لەگەڵاکەین. باشە؟ تەنانەت عیبادت دیوی ئازادی ئێمەتیایە ینی لە ڕووکەش فەرمانی خوا جێبەجێکردنەکەی ماوەکەین. نوێژەکەی ڕۆژۆگی حەجەکەین بەڵام لە قوڵاییە بێجگە لەم فەرمانەی خوا خۆشمان بەشداریمان هەیە لە عیبادەتەکە. ئازادی ئێمە ڕۆڵی هەیە. ئەمەیە مەعنای ئیبتیلا لە قورئانە. لە ڕاستیە چالنجێکە تووشی ئێمە بێ عرەقە ڕژین جیها دەکەین هەوڵە دەین خەباتەکەین لە پێناو عەدالەتە خۆمان پێگەێنین خۆمان ڕۆمان هەیە لەو عیبادەتی کە پێمەرز پێراوە. لە ڕاستیا عیبادەتە ڕووکەشەکە تەنها زمینەی ئەمە عیبادەتە قوڵەیە. بۆیە بە گوتەیەکە لە عرفان عیبادەت بریتە لە بەشداریکردن لە پێغەمبەراتی پێ ئەو پێغەمبەراکە تۆ باوەڕت پێێتی. منیش بۆ خۆم بەشداری بەهەیە لەم بابەتە. وەک ئامرازێکی میکانیکی تەنها بەسەرمان نادرێ. تەنها زانیاریەک نییە وەریگرم، تەنها جستەیەک نییە بیجوڵێنم، بەڵکو ئازادیەکی ناوەکیە بۆ من دووسبێ، عشقێکی ناوەکیە. من بەشداریم هەیە لەم بابەتە. ئەگەر لە سەردەمەکانی لەوە پێشا ئەمە دەرسێک بوو بێ عرفەکان فێری ئێمەیان کردبێ کە ئێمە ئەتوانین عاشق بین لە عیبادەتە، نەک تەنها ئامرازێکی میکانیکی بینە عیبادەت جێبەجێ بکەین. لە ڕووکەش عیبادەت جێبەجێکەین. بەڵکو لە ناوە ئەوەندە ئازاد بین خوا بێتە مەعشووقی ئێمە، ببێتە مەحبوبی ئێمە. ئاخر ئەگەر من ئازادی لەبێ ناتوانم حب بهەبێ، حب پابەندی ئیرادێ ئەها خۆشمەوێ. ئەگەر شتێک بەسەتا بدێ بەبێەوەی خۆ ئیرادێت قەت پێ ناوتێ حب چکە ئیجوارە ئەو کاتە حب نییە. ئەگەر ئەم دەرسە عرفەکان فێری ئێمەیان کرد، ئەوان لە سەدەمەکانی لەوە پێشا مرۆڤایەتیان فێر کرد، ئەوە ئەمڕۆ زەتە پێیسمەر بمێ بۆ ئەوەی لە جەبریەتی تەکنۆلۆژیا ڕزگارمان بێت، لە جەبریەتی ئەم سەدەمە ڕزگارمان بێت. ئەبێ پەناگەیەکمان هەبێ ئەم ئازادی خۆمانی تابێن و خۆمان بەشدار بینتیایە بریتێ لە عیبادەت. یعنی کەواتە ئێمە شێرمان هەیە لە عیبادەتە، نە ئەوەتە نەها عیبادەت بابەتێکی ڕووکەش بێ وەریگری. کێشەی ئەوەی کە خەڵکی بەتابەتی گەنجەکان ئێستا چێژ لە عیبادەت نابن ئەم بابەتە ئێ، ئەوان عیبادەت تەنها بە ئیتاعەت هەیەگەن. ئیتاعەت مەرجی بچووکی خزوع ملکەتی مانای عیبادەت ئەڵەن ینی خزوع و محبەت. خزوع بەشێکی بچووکی لە ڕاستیە، ملکەتی بەشێکی بچووکی عیبادەتە کە وتەنها بۆ ڕخستنی عیبادەت بکەی. بەشە گەورەکەی بەشە گەورەکەی بریتی لە سەفەرکردن من الخەڵقی ئیلە الحەق، جا من الحەقی فی الحەق لە ناو حەقی شاه بڕێ ئەزمونکە ئەزمونکەی دواییش من الحەقی ئیلە الخەلق بگەڕێتەوە بۆ لای خەڵک لای خۆشە بێت. ئەم سەفەر دوور درێژێ، ئەم چشتنەیە، ئەمە بنەمایەکی مەعریفی هەیە، نەک سۆزاوی و چێژ بردن. ئەوەی کە ئەرزم کردن یانی هەرگیز ممکن نییە تەنها بە عمل بە مەتێبگەی. یعنی من ناتوانم ئازادیم بێ ئەگەر لە مانای ئازاد بوونی خۆم تێنەگەم، ئەگەر لە کەسایەتی قوڵەکەی خۆم تێنەگەم. یعنی ئەمە کەسایەتیە ڕووکەشەیان ئەوی تریان ئەگەر پەیوەندی بە مەیلەکانی ئێمەوە، پەیوەندی بە پێویستەکانی ئێمەوە بێ، ئەوە کەسایەتی قوڵەکە کە من ئازادەکە، ئاگایی بە من ئەبەخشێ، عشق بە من ئەبەخشێ، مانا قوڵەکان عیبادەت بە من بەخشێ، پەیوەندی بە مەعریفە و ئاگاییەوە هەیە. بۆیە من عەرەفە نەفسەه و فەقەد عەرەفە ڕەبەه، ئەو کەسەی خۆی بناسێ خوای خۆی ناسی. ئەم قسەیە ئیتر ئەمە دەرسێکە عارفەکان فێری ئێمەی مرۆڤیان کردووە کە هەم خۆمان بەشداریمان هەیە، هەم جێبەجێیەکەین. چونکە ئەگەر ئێمە مەعریفەمان بەو کارە نەبێ کە ناوی عیبادەتە، ئەوا عیبادەتەکە تەنها ئەبێتە کارێکی دەرەکی، تەنها جێبە چۆن تەشبیه نەبێ ئاژەڵێک برسیەتی پێویستی بە تێرکردنی برسیەتەکەی هەیە خوا غەریزەی وای پێبەخشیوە، مەیلی ژیانی وای پێبەخشیوە کە بتوانێت خواردگیایەک بخۆ بۆ ئەوی لە مردن زغاری بێ. خۆ مەعریفەیەکی نییە بەرامبەر بەوەی، مەعریفەیەکی نییە بەرامبەر. ئەو کاتە تەنها مامەڵەکە مامەڵەیەکی میکانیکیە. ئەگەر من
اگر من اوان عبادتي بگم که اختیاری من شتیابه بیشگل ما مال میکانیک روکشا بیشگل وکلا و پیش بوم دیاری کرا اراده من رولی تیابه توانه هل بجانی منش توانه هل بجانی هرگز ممکن نابه اگر من آگاهی منو بم توانه هل بجانی بو اختیاری خوم بو آزادی خوم کم عبادت پیام بخشه لبرو ببه اما معرفه قولی انسان بخوی لمعنى عبادت ناگا چون اگر اما درکی ابت ما مال میکانیک درکی یعنی چون اجلک برسیبه منش عبادت بس أو أمريكي تكويني جاب جايكا من أمريكي تشريعي جاب جايكا من فرمان بصر دراعا غالي أو بيوستيكي خوامي بيا دابينكم لكاتك عبادة معناك لبيوستي دابين كدن قوترا بو اختياري تيايا اختياري جنجز معنا بياناكا أجر بيتو أغاي معرفي لقلانا بيت أجر هشياري قولي لقلانا بيت أجر عشقي لقلانا بيت عشق ديو كتري أغاية بوي من عرف نفسه فقد عرف ربه باورك قول قول جوان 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 يعني من باور كان كاتك أمام حسبك إذا تجيش تبغي عبادتك كم قلت لو أنت يا برام كتنا عبادك كويل بونك يدركي بيت أو إيك أو تريه قال أيوة أو أيك الذين كان هاي سيدك كويل كان خوا سيدك نعم كويل بين نا إما أجاي ما نبغى بته إما توانا اختيار ما نه إما خوا ما نبجداي لما إما عشق ما نه أبي أما معنى معنويته هل روى وقلت ما مال فيلسوف كاني عدالة في البوم كوتا قلت من خدمتنا لو أنا في البوم كأيا إما عدالة بريتيا لو كوتا كاني كم وجد رجع كون كبيس كاني أن شون دامش كان يعني سبون من كالا كاني أو كم وجد توزيع عادل أنا بكن مع عادل أنا لأن أخويا أنا دامش يبكن باشا اگر بيتو يعني اختياري خوان مكار بينن باشا وامرجي ام توزيعه ابي توزيعك عادلانه بيت سكا او هاو ديجيك فلسفه كان عدالتك وتنظر في ودي من بابته من رك نو ام بابته في ودي برك نو بابته كي خمانه هي اگر بيتو اساسي او دعبش كدنا باشا اساسي او دعبش كدنا تنها اختياري او عربي هل بجانبی آن به که با رکون که چون کالا کن لبینی خوانه کالا گشته کنه نوان خوانه مین کن او که تا پیورکت با عدالت بونی ام داوش کردنه پیورکت با عدالت بونی ام داوش کردنه تنها خود اختیار که آنه بزمانی که تنها میلکو پیستکانی آنه لکات که ام الان نه به پیورانه که تریش هبه لسرو ام اختیاری اوانو پیامان بگه با آیا او اختیاری اوان با عدلانه شتکانی دامش کدو یا دامشی نکدو یعنی او پیوره لو دیو اختیاره که اوانوه او اختیاره لو دیو پیوره که اوانوه که پیوته منه گوره که منه قوتر لو منه که تنها رگه که شکش منی که تنهای لودی و پیاله اما اویشی تو عادلانه عادلانه نیه لودی و من رو کشش آ ک عبادت ک نیازه ک طاعت ک منی که خودتر هی پیمانه او عبادت با آگاهی کرده با معرفه کرده با عشق کرده آگاهی با آگاهی خود که وقت تقوی تنها بریتی نیله عبادت کردن تنها رفتار داری کنیه بلکه منی که خودتر تقوی به لود من قولاد روز بکه او آگاهیه مثلا ام عبادتی استمر چون که اکره ام عبادتی استمر ریابت با او که امر از سری کم اوی که من قولا که او آمانش او منی راسقینه والله اعلم او اشتبوك او عشقوك جي تحيري فريشتا كانو همو فيلسوفا كانو بياو چا كانا قرآن فين اما اكاو برو لقرآن اما بخير روا زور قولا و زور چيج لقرآن بي بدل نيايون چيج لقرآن بي اگر من قولي لتي بغي خواه قول من كا بهلي عبادت كمني قول لم نقل من الروكشكا با ايما اكاد او من قوليك آقاي بمبابته هي عشقي بمبابته هي اختيار و آزادي ايما لبيه ايما خوما بجداني ما لبابته هي كواتا بو او اينا عبادت تبقي نابتنها لآمراز دركي كاني عبادت تبقي نكتن نابتنها لنواجي فقهي تبقي بمكو ابي لنواجي قلبي تبقي نواجا قولكا من قولك أي كان يوجهك قاتك السرد أخي تسر أز أو مخر سر أز سرد مخر سر أز أو مخر سر أز الناف سرد دايا وكشخي سعدي فرمي يعني لمن سعدك وبرو من قولك والسلام عليكم ورحمة الله وبركاته.